گفتوگۆکەین لەسەر ئەو بەرەوپێشچوونانەی کە تەکنەلۆژیا بەخۆیەوە بینیوە و هەروەها کاریگەریان لەسەر مرۆڤایەتی چییە؟ ڕەنگە لە زۆربەی وڵاتانا ئەمەمان بەرچاو کەوتبێت و هەروەها لە هەواڵەکانیشا بەرگوێمان کەوتبێت کە لە وڵاتانی دنیایە ئێستا ڕۆبۆتەکان شوێنی دەستی مرۆڤەکانیان گرتووەتەوە. ڕەنگە ئەمە خۆی لە خۆیا ببێتە مەترسییەک بۆ ئەوەی کە هەلی کاری مرۆڤەکان تا ڕادەیەک کەم ببێتەوە یاخود ئەگەر کەسێک هەلێکی کارێکی هەبێت لە شوێنێکی دیاریکراوە ڕەنگە مەترسی ئەوەی لەسەر بێت کە ڕەنگە لە ڕۆژێک لە ڕۆژەکانی داهاتووە ڕۆبۆتەکان ئەمەنە پێشکەوتن بە خۆیانەوە ببینن کە مرۆڤەکان پێویستیان بەوە نەبێت کە ئیتر کار بکەن، ڕۆبۆتەکان شوێنیان بگرنەوە. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، با بزانین ئەو پێشکەوتنانەی تەکنەلۆجیا هەتا چەند هاتووەتە لای خۆمان، ئێمە ئەتوانین بە چ شێوازێک سوودی لێ ببینین. گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز داوەر فواد کە بەڕێزیان توێژەری تەکنەلۆجین. کاک داوەر سڵاو لێ بێت و بەیانی و باش. سڵاو لە ئێوە و بەیانی ئێوە و هەموو بینەرانی کوردسات باش. بەخێر بێی سەرچاوان. کاک داوەر با سەرەتا بەوە دەست پێ بکەین کە ئەو بەرەوپێشچوونە گەورەیەی کە تەکنەلۆژیا لە تەواوی دنیا بەخۆیەوە بینیوە بە شێوازە لە شێوازەکان ڕەنگە گوێبیستی لە هەنێک لە هەواڵەکان بین کە تا ڕادەیەک مەترسی خستۆتە سەر ئەوەی کە مرۆڤەکان هەلی کارکردنیان لە دەست بدەن یاخود کەم ببێتەوە ئەگەر بە شێوازێکی گشتی باسی ئەمەمان بۆ بکەیت. زۆر زۆر سپاس بۆ کورسات بۆ بەخێر بێی هەڵبژاردنی ئەم سەرچاوە. تەوەرە. لەبەرئەوەی ئەم تەوەرە گرنگیەکی زۆر زۆری هەیە ڕاستەوخۆ بەستراوە بە سەردەم کایەکانی ژیانەوە بەڕاستی ناتوانین لەم بابەتە تێبگەین ئەگەر بە خێرایی مێژوویەکی کورتی گۆڕانکاری تەکنەلۆجی نەزانین بەڕاستی مرۆڤایەتی هەمیشە شانازی بە دوو شۆڕشەوە کردووە یەکێکیان پێوترێ شۆڕشی کشتوکاڵی کە مرۆڤەکان لە چیاکانەوە دابەزیوە لە دەشتەکانا توانیوێتی کشتوکاڵ بکا و خۆی بژێنێ دووەمیان پێوترێ شۆڕشی پیشەسازی کە تیایا مرۆڤ ئامێر و کەرەستەی بەکارهێناوە بۆ دروستکردن، کە لە زمانی ئینگلیزیا پێی ئەوترێ Economic of Scale واتە بەرهەمهێنان لە قەبارەی گەورەیە، چیتر دەست نییە ئامێر و کەرەستە بەرهەمهێنان ئەکات بە ڕێژەیەکی زۆر. شۆڕشی پیشەسازی هەتا ساڵی 1960 بەردەوام ئەبێت کە ئامێر دروست ئەکرێ، کارگەکان دروست ئەکرێن، بەڵام لە دوای ساڵی 1960 ەوە مرۆڤایەتی هەنگاو ئەنێتە قۆناغێکی تەواو جیاوازەوە بەوەی کە ساڵی 1961 بۆ یەکەم جار کۆمپانیای جەنەراڵ مۆتۆرز ڕۆبۆتێک دروست ئەکات پێی ئوترێ hand robot واتە ڕۆبۆتێک کە وەکو شێوەی دەستی هەیە دڵنیام زۆربەتان بینیوتانە لە کارگەکانا ئەوەی پێی ئوترێ hand robot شێوازی دەستی هەیە کار ئەنجام هەیە لە ساڵی 1961 لەگەڵ دروستکردنی ئەو ڕۆبۆتەیە کە شتێکی زۆر زۆر نوێ بوو هەتا ساڵی 1969 واتە دوای هەشت ساڵ کۆمپانیای جەنەراڵ مۆتۆرز قەبارەی بەرهەمهێنانی بوو بە دوو هێندە واتە توانای بەرهەمهێنان لەناو کارگەکاندا دوو هێندە زیادی کرد کە ئەمەش وای کرد مرۆڤایەتی هەنگاو بنێتە شۆڕشێکی نوێترەوە لە پێ لە دوای شۆڕشی پیشەسازیەوە کە پێی وترێ شۆڕشی تەکنەلۆجی. ئەمە کورتەیەکی زۆر لەسەر مێژووەکەی بوو. ئێستا ساڵ ساڵی 2021 ە ئێمە 1969 یەکەم hand robot دروست کرا و ئێستا ئێمە لە ساڵی 2021 ین ئەبێ چ گۆڕانکاریەک ڕووی دابێ. ئێستا ڕۆبۆتەکان تەبعەن پێویستە ئەو حەقیقەتە بزانین کە لە سەتا نەوەتی ڕۆبۆتەکانی جیهان لە کارگەکانان واتە تەنها لە سەتا دەیان لە کارگەیانین واتە کرۆکی کارکردنی ڕۆبۆت وەکو مێکانیزم بۆ کارگە دروست کراوە بۆ ئەوەی توانای بەرهەمهێنان زیاد بکات هەروەکو جەنابیشت ئاماژەت پێدا بە دڵنیاییەوە کە ڕۆبۆت یەتە کایەی کارکردنەوە لە کارگەیا جێگە دەستی مرۆڤێک ئەگرێتەوە ئەمە دوو لایەنی هەیە باشە و خراپەی هەیە لە باشییەکانی ئەوەیە کە ئێمە لەو لاوە جارێکی تر خزمەت بە مرۆڤایەتی ئەکەینەوە لەبەر ئەوەی ئەم ڕۆبۆتانە لە ژینگەی زۆر قورس و زەحمەتا ئیش ئەکەن کە مرۆڤ ناتوانێ ئیشیان تیا بکات دڵنیام هەموومان ئەو وێنەیەمان لە پێش چاوە کە لە کارگەی دروستکردنی ئۆتۆمبێلدا کاتێک کە ئۆتۆمبێلەکە بۆیە ئەکرێ کۆمەڵێک hand robot ن ئاوا بە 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 چواردەوری ئۆتۆمبێلەکانا بۆیە ئەکەن ڕەنگ ئەکەن ئەم ژینگەیە ژینگەیەکی ژەهراویە مرۆڤ ناتوانێت لەناو ئەو ژینگەیە بۆیەی ئەو ئەو ئۆتۆمبێلانە بکات ڕەنگی ئەو ئۆتۆمبێلانە بکات بۆیە ئێمە ڕۆبۆتێک ئەنێرین بۆ ئەوەی مرۆڤێک سەلامەت بێ مرۆڤێک ژەهراوی نەبێ بەڵام لە هەمان کاتها کە ئەم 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 کردارە بە ڕۆبۆتێک ئەسپێردرێ مرۆڤێک پێ ئیش ئەبێ بۆ ئەوەی لەم بە وردی لەمە تێبگەین ئەمە سەرەتا دووبارە وەکو ئەڵێمەوە سپاس بۆ کوردسات بۆ هەڵبژاردنی ئەم چەمکە لەبەرئەوەی ئەم چەمکە زۆر زۆر گرنگە لە کۆمەڵگای ئێمە ئاگاداری بین سپاس بۆ ئێستا ساڵی بەڕێزیشت. 2021 تەنها مانگی پێشوو کۆمپانای فۆرد کە کۆمپانای فۆردی بەرهەمهێنانی ئۆتۆمبێلەکان کە خاوەنی بیرۆکەی assembly line ە ئەوەی کە هێڵێک ئەکێشرێ پاشان لەسەر ئەو هێڵە لە هەموو قۆناغێکدا پارچەیەکی ئۆتۆمبێلەکە ئەبەسرێ. هاند ڕۆبۆتێکی دروست کردووە کە ژیری دەستکردی لەسەرە. چەمکی ژیری دەستکرد ئەوەیە کەوا واز لە ڕۆبۆتەکە ئەهێندرێ بۆی خۆی کار بکات و خۆی دەرەنجامی کارەکەی خۆی هەڵئەسەنگێنێ پاشان خۆی ئەگۆڕێ واتە بەبێ ئەوەی مرۆڤ هیچ دەستێکی هەبێت تیا خۆی لە کارکردنا باشەکە ئێستەش جارێکی تر توا کۆمپانیای فۆرد توانیویەتی 70% بەرهەمهێنان زیاد بکا بەرامبەر بە هەموو کارگەکانی تر کە ئێستە لە بەرهەمهێنانان کەواتە وتمان لایەنە باشەکەی وەیە کەوا بەرهەمهێنان زیاد ئەکا مرۆڤ لە لە ژینگەی مەترسیدار و ژەهراوی و زۆر گەرمدا ئەپارێزێت. ئێمە هەر لە پارێزگای سلێمانی چەند کارگەیەکمان هەیە کە بەرهەمهێنانی خشتن کە پلەی گەرمی ناو فڕنەکان ئەگاتە هەزار پلەی سیلیزی. تۆ لە هەزار پلەیا بە هیچ جۆرێک مرۆڤ ناتوانێت لەو ژینگەیە کار بکات، ڕۆبۆتێک ئەنێرین. بەڵام لەو لاوە کە ئەبێتە هۆی کەمکردنەوەی هەلی کار، نیشانەی ئەوە نییە بە تەواوی هەلی کار نایەڵێ، بەرکو بەڵکو دەرگا ئەکاتەوە بۆ بە بواری جیاوازتر کە مرۆڤ جارێکی تر بێتەوە ناوی کار بکات. ئەگەر مەکات هەبێت زۆر بە خێرایی ئەمە ڕوون کەینەوە. لە ساڵی 1980 کانا کە بۆ یەکەم جار ئامێری ATM ئەو ئامێرەی کە لە ڕێی کارتەوە پارەکەت دەرئەکەی لە حسابە بانقیەکەیا دروست کرا خەڵکی وایان زانی چیتر کارمەندی بانک ئیتر هیچ کاری ئیشی نەماوە نامێنێ. چونکە ئەوە بە ئۆتۆماتیک کراوە بەڵام لەگەڵ ئەوەی کەوا بڕێکی زۆری وزەی کارمەندانی بانک لەو پڕۆسە دووبارەیە کە تەنها پارە وەرگرت کارت وەرگرتن و پارەدانە نەما، مرۆڤەکان جارێکی تر کاتیان بۆ گەڕایەوە بۆی زیاتر بیر بکەنەوە بۆ هێناناوەی پڕۆسێسێکی گەورەتر لە سیستەمی بانکییەکاندا کە بریتی بوو لە سیستەمی شێوازی جیاواز لە قەرزەکان، کردنەوەی لقی جیاواز و بەستنەوەی بانکەکانەوە بە یەکتر. کەواتە ئێمە هەر جارێک ئامێرێک، ڕۆبۆتێک ئیشی مرۆڤێک بگرێتە بەردەست، واتە مرۆڤ کاتی زیاتر بۆ ئەمێنێتەوە، کاتی بیرکردنەوەی زیاتر بۆ ئەبێت، ئەتوانێت داهێنانی گەورەتر بکات. کەواتە ئەمە وەکو ئەڵێ دوولایەنەیە، وەکو ئەڵێ شمشێرێکی دووسەرە، ئەگونجێت بە سەرێکی خزمەت بکات، بە سەرێکی زەرەر زیان بگەیەنێت بە مرۆڤایەتی، بەڵام هەمیشە ئەوەی کە پێویستە بوترێ، هەمیشە پێشکەوتنی ڕۆبۆتەکان لەگەڵ ئەوەی کەوا زیانەکەیان کەمتر بووە، قازانجیان زۆر زۆر زیاتر بووە بۆ پێشکەوتنی شارستانیەتی مرۆڤ. زۆر باش. جا جەنابت باسی کۆمەڵێک سوودی ڕۆبۆتەکانت کرد بۆ وەی کە لە کارە مەکانیکیەکانا یارمەتدەری مرۆڤ بن ئێستا ئەبینین وا دیارە دروست کردنی ڕۆبۆتەکان تەنیا نەبەستراوەتەوە بە کارە مەکانیەکان هاتوونەتە ئەو بوارانەی کە پەیوەندی بە هەستیشەوە هەیە لە ئێستایا ڕاپۆرتێک ئامادە کراوە بەیەکەوە ئەیبینین باس لەوە کە ڕۆبۆتێک پێشانگایەکی ئیشی هونەری کردووەتەوە با بەیەکەوە ئەم ڕاپۆرتە ببینین بزانین ئەم ڕۆبۆتە چی کردووە جا ئینجا درێژە بە گفتوگۆکەمان ئەدەین. ڕۆبۆتێکی هونەرمەند لە یەکێ لە پێشانگاکانی لەندەن بەشداری دەکات و کارە هونەرییەکانی نمایش دەکات، هاوکات پرسیارەکان دەربارەی داهاتووی پیشەسازی تەکنەلۆژیا و ڕۆبۆرت دەوروژێنێت. ئەمە لە کاتێکدایە پێشانگاکە لە دوای لابردنی قەدەغەی هاتوچۆ و کەمکردنەوەی ڕێکارە تەندروستییەکان دێت لە بەریتانیا. پیشەسازی ڕۆبۆت و تەکنەلۆژیای ژیری دەستکرد کە بە AI ناسراوە بەردەوام لە پێشکەوتندایە، ڕۆژانە چەندین بەرهەمی نوێ بۆ تەکنۆلۆژیای ژیری دەستکرد بڵاودەکرێتەوە بە شێوەیەک کە ڕەنگە هەندێ جار پێشبینی نەکرێت بۆ نموونە لە کۆمەڵێک لە وڵاتەکان ڕۆبۆتەکان خواردن پێشکەش دەکەن و پێشوازی لە میوانەکان دەکەن یان لە دوای بڵاوبوونەوەی کۆرۆنا کۆمەڵێ ڕۆبۆت دیزاین کران کە پشکنینی کۆرۆنا بۆ خەڵک دەکەن لەگەڵ چەندین کاری تر لەگەڵ ئەوەشدا هەمیشە وا بیرمان کردۆتەوە کە ڕۆبۆتەکان ڕەنگە بتوانن زۆر شت بکەن بەڵام ناتوانن وەک هونەرمەندێک کاری هونەری دروست بکەن و لە پێشانگایەکا نمایشی بکەن. وا دیارە پێشبینیەکان دروست نەبوون لەبەر ئەوەی لە ئێستەدا ئەیدا کە بە ڕۆبۆتێکی زیرەک وێنەی خۆی دەکێشێت و بەشداری لە پێشانگایەکا کردووە لە میوزم دیزاین لە لەندەن و پۆترێتەکانی خۆی نمایش دەکات. ڕەنگە لە ڕابردوودا وا دانرابێ کە خەیاڵ و هونەر و داهێنان تایبەتە بە مرۆڤەکان بەڵام چیتر ئەو بیردۆزە ڕاست نییە لەبەرئەوەی ئەم ڕۆبۆتە کە بە تەکنۆلۆژیای ژیری دەستکرد دیزاین کراوە، دەتوانێ وێنەی خۆی بکێشێت و کاری هونەری سەرنجڕاکێش دروست بکات. لەوبارەیەوە دروستکەری ڕۆبۆتەکە کە لە هەمان کاتدا خاوەنی پێشانگاکەی ئەیدن میلە ڕایگەیاند کە ڕۆبۆتەکە بە هاوکاری دوو کامێرا کە لە چاوەکانیدا دانراوە دەتوانێ ببینێت. ئەم کامێرانە بە سیستەمی ڕوانینی کۆمپیوتەرەوە پەیوەست کراوە و دواتریش ئەلگۆریزمی AI تیادا بەکارهێنراوە، ئەمەش توانای ئەوە پێدەبەخشێت کە وێنەی ئەو کەسە بکێشێت کە لە بەردەمدیا وەستاوە. ئەمەش بە یەکەمین پێشانگای ئەو ڕۆبۆتە هەژمار دەکرێ. دواجار پرسیارەکان دەربارەی داهاتووی تەکنەلۆژیا و بواری ڕۆبۆت و AI دەخاتە بەر باس. ئەمە لە کاتێکدایە ئەم ڕۆبۆتە لە ساڵی 2019 دروستکراوە و بە هاوبەشی لەلایەن هەریەکە لە میلەر ئەی ئای و لە زانکۆی ئۆکسفۆرد دروستکراوە لە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و داخستنی شوێنە گشتیەکان و مۆزەخانە و پێشانگاکان، ئەمە بە یەکەمین جار دادەنرێ کە پێشانگای ئەو ڕۆبۆتە لەو مۆزەخانەیەدا بکرێتەوە. دروستکەری ڕۆبۆتەکە ئاماژە بەوە دەکا کە نمایشکردنی کارەکانی ئەم ڕۆبۆتە کۆمەڵێ پرسیاری دەربارەی ئەوەی کە چ شتێک بە داهێنان ناودەبرێت و ئایا ڕۆبۆتەکان دەتوانن کاری هونەری ببەخشێت و وە ئایا دەتوانن بە کوالێتیەکی زۆر باش کار بکەن وە ڕۆبۆتەکان هاوشێوەی مرۆڤەکان و ئەتوانن کارەکانیان بە ئەنجام بگەیەنن و لەگەڵ چەندین کاری تردا. بەڵام ئەم پێشکەوتنانە سەڕەرای ئەوەی کە خەڵک دڵخۆش و سەرسام دەکا بەڵام لەلایەکی ترەوە مەترسیدارە و کاری مرۆڤەکان داگیر دەکات و ناشزانێ ئاخۆ تەکنەلۆژیای ڕۆبۆت بەرەو کوێ دەڕوات. سپاس بۆ هاوکارانم کاتێ لەگەڵ ئەژینە ڕاپۆرتەکەمان ئەبینی ئەژین باسی ئەوەیە کرێ و لە مرۆڤەکانە زۆر کەس دەستی ڕەسمی نییە ئێستا ڕۆبۆتێک دەستی ڕەسمیە بەڕاست باسی خۆمم کرد من دەستی ڕەسمم زۆر باش دەستەکانتان خۆش بێت جا بینیمان بەشێک لە وێنەکە زۆر جوان کێشابووی بەشێکی تەنیا خەلەلی هەبوو جەنابت بۆچوونت چییە لەسەر ئیشە هونەرییەکانی ئەم ڕۆبۆتە؟ سەرچاوەی گەشەدان بە زانست بە گشتی لە سروشتەوە وەرئەگیرێ. واتە بۆ ئێمە بتوانین گەشە بە زانست بەین پێویست دەکات سەرەتا چاو لە سروشت بکەینەوە. بۆ ئەوەی بتوانین ڕۆبۆتێک وا لێ بکەین خۆی فێر بێت پێویستە سەرەتا پرۆسێسی پرۆسەی فێربوون لە مناڵێکا چاو لێ بکەین کە فێر ئەبێ پاشان چاوەڕێ ئەکات تا feedback وەرگرێ، سەرنجی چواردەورەکەی وەرگرێ، بزانێ ڕاستە یا هەڵەیە، ئەگەر هەڵە بوو ڕاستی ئەکاتەوە، ئەگەر چاک بوو چاکتری ئەکا، چاکتری ئەکا، هەتاوەکو بۆ نموونە ئەگەر مناڵێک پێی بڵێی بڕۆ لە لە مەتبەخ قاپێک بێنە، سەرەتا کەوچکێک ئەنێ ئەڵێی نە ئەوە کەوچکە قاپ بێنە، پاشان قاپ ئەیەنێ، دواتر کە پێی ئەڵێی قاپ بێنە ئیتر پێویست ناکا پێی بوترێتەوە فێر ئەبێ. سەرچاوەی گەشەدانی زانست لە سروشتەوەیە، لە واقیعی زیندووییەوەیە. ئەو ڕۆبۆتەش کە چۆن فێر ئەبێت چۆن ژیری دەستکرد، چەمکی کارکردنی ژیری دەستکرد ئەوەیە خۆی سەرەتا هەوڵێک ئەدا پاشان ئەو کەسەی کە گەشەی پێداوە پێی ئەڵێ ئەڵێ ئەوەت ڕاستە ئەوەت هەڵەیە ئەوەی کە هەڵەیە لای ئەبا ئەوەی ڕاستە چاکتری ئەکا چاکتری ئەکات بۆیە ئەو ئەو مۆدێلانەی ئەو ڕۆبۆتانەی ئەو سیستەمانەی کە ژیری دەستکردیان لەسەرە لە دەست لەسەردایە بەوە بەناوبانگ کەوا جار بە جار خۆیان چاکتر ئەکەن واتە گەر ئەمساڵ ئەو پێشانگایەی کە بینیمان ئەو ڕۆبۆتە وێنەی دروست کرد بوو ساڵی داهاتوو هەمان پێشانگا بکرێتەوە وێنەکەی چاکتر کردووە وێنەکەی چاکتر کردووە کەواتە ئێمە فەلسەفەی پشتی تەکنەلۆجیا ئەوەیە بۆ فێربوون بۆ دروستکردنی بەرهەمی نوێ پێویستە بگەڕێینەوە بۆ سروشت و AI یش Artificial Intelligence ژیری دەستکرد بریتییە لە ڕاستەوخۆ کۆپیکردنەوەی ژیری مرۆڤ پرۆسێسی فێربوونی مرۆڤ بۆیە کە ئەمە کە ئێستە کراوە زۆر زۆر سەرنجڕاکێشە، بەڵام من ئەتوانم بڵێم ئەگەر ساڵی درو دوو ساڵی تر و سێ ساڵی تر هەتا بکرێتەوە ئەو پۆرترەیتە چاکتر و جوانتر و جوانتر ئەبێ هەتا ئەگاتە خاڵێک کە پێی وترێ excellence واتە ئیتر لەوە چاکتر نابێ ئەوە ئەو حاڵەتەیە کە ترس دروست ئەکا چونکە مرۆڤ بۆ گەشتنی بە excellence پێویستی بە کاتی زیاتر هەیە ڕاستە. توانای فێربوونی مێشکی مرۆڤ و جێبەجێکردن لە ئێستایا بەراورد بە ڕۆبۆتێک خاوترە. ترسەکە لەوەوە دروست ئەبێ کە ئەو ڕۆبۆتە پێویستی بە سێ ساڵ بێ بگا بە excellence واتە لە سەتا سەتی توانای دەقیقی و وردی لە پۆرترەیتەکەی مرۆڤێک پێویستی بە پانزە ساڵ هەیە ئەوەیە ڕەنگە ترسەکە ڕەنگە دروست ئەکات. ترسەکە لە شتێکی تریشەوە دروست بووبێ کاک داوەر بەردەوام ئەو فلمانەی کە ئەبینین دروست دەکرێت لەسەر ڕۆبۆتەکان لە فلمەکانا زۆربەی کات ئەوە ئەبینی کە ڕۆبۆتەکان ڕووبەڕووی مرۆڤ ئەبنەوە ڕەنگە زۆربەی فلمەکان بەم شێوازە بێ یاخود لە زنجیرە کارتۆنییەکی ماشا ئەند دە بێر ڕەنگە زۆربەی زۆرمان ئەمەمان بینیبێ کاتێک کە ماشا ڕۆبۆتێکی هەیە بۆی ماڵەکەی بۆ پاک بکاتەوە کە زیاد لە پێویست کارەکان ئەخاتە سەر شانی ڕۆبۆتەکە ڕۆژێک لە ڕۆژان ڕۆبۆتەکە کۆنتڕۆڵەکە بەردەستی خۆی ئەکەوێ یەک دوگمەیە پەنجەی پیا ئەنێ لە جیاتی ئەوەی کە تۆ ئەمر بکەی بەسەر منا ئنجا من ئەمر ئەکەم بەسەر تۆیا کارەکە پێچەوانە ئەبێتەوە ئەمە خۆی لە خۆیا ڕاستە یانی ئەم مەترسییە بۆ سەر مرۆڤایەتی لە لایەن ڕۆبۆتەکانەوە پێویستە هەبێ؟ ئەمە لە زمانی ئینگلیزیا پێ وترێت controversy واتە موناظەرەیەکی دوور و درێژە واتە وەڵامێکی بەڵێ و نەخێری نییە بەڵام هەتا زیاتر پێش کەوێ هەتا زیاتر گڕ و بەرەو پێشتر بچێ وەڵامی ئەو پرسیارە ڕوونتر ئەبێتەوە با ئێستە ئێمە. ئەم نموونەی بینیمان بپرسینەوە، ئایا ئەگەر ئەم ڕۆبۆتە بکەوێتە پێشبڕکێیەکی بردنەوەی جوانترین پۆرترەیت و هاوشانەکەی مرۆڤێک بێ کامیان ئەیباتەوە؟ وەڵامەکە زۆر ڕوونە، ڕۆبۆتەکە ئەیباتەوە. ئەمە لە لە وەکو لە زمانی عەرەبی ئەترێت لە سیاقێکی بچووکە، لە لە وێنەیەکی بچووکە. کاتێک کە ئێمە بیر لە 20 ساڵ، 25 ساڵی دواتر ئەکەینەوە کە ڕۆبۆتەکان یەنە ناو بواری جەنگییەوە کە ئێستا تانکمان هەیە ژیری دەستکردی لەسەرە بەبێ هیچ کەسێک چونکە تۆ ناتەوێت سەربازێکی خۆت بنێری بۆ بەرەیەکی جەنگ بکوژرێ تەنانەت تانکێک سەربازیشمان ئەنێری هەیە هۆشی بەڵێ بەڵێ دەستکردی بەڵێ هەیە. تانکێک ئەنێری ئایا ئەم تانکە ژیری دەستکردی لەسەرە ئەگونجێ دەرەنجامەکەی چی بێ ئێستا لەم نمونەیە دۆڕانی هونەرمەندێک بێ بە ڕۆبۆتێک لەوێدا ڕووبەڕووبوونەوەی مرۆڤێک و وڵاتێک و سەربازگەیەکە بەرامبەر بە ڕۆبۆتێک کەواتە ئێمە ناتوانین بە بەڵێ و نەخێر وەڵامی بەینەوە تەنها پێویستمان بە کات هەیە بەڵام لە سیاقێکی بچکۆلەیا، لە کۆنتێکستێکی بچکۆلەیا، لە پێشبڕکێیەکی بچکۆلەیا بەڵێیە وەڵامەکەی کە مرۆڤ لە ئێستایا لەبەر ئەوەی شتێکمان پێ وترێت processing power، توانای شیکردنەوە، بەهۆی پێشکەوتنی hardware ەوە توانای شیکردنەوە زۆر لە ڕۆبۆت تا بەهێزترە لە مێشکی مرۆڤ، لە ئێستایا مرۆڤ دۆڕاوی هاوکێشە بچکۆلەکانە. پرسیارە گەورەکە ئەوەیە ئەی 20 ساڵی تر کە ئەمە هەر لە گەورە بوونایە ئێمە لە کوێی ئەم ئەم هاوکێشەیان؟ بۆیە بۆ وەڵامێکی بەڵێ و نەخێر ناتوانین بدەینەوە، بەڵام لە لە کۆنتێکستێک و سیاقێک و وێنایەکی بچکۆلەیە بەڵێ ئێستا ڕۆبۆت مەترسییە بۆ زۆربەی کایەکان ئەگەر بکەوێتە هاوشانی مرۆڤەوە بەڕاستی. زۆر زۆر باشە. باشە جا بەم شێوازە ئەگەر بڕۆینە پێشەوە ئایا هیچ ڕێگەیەک هەیە بۆ کۆنترۆڵکردنی ئەم بەرفراوان بوونە ڕۆژ لە دوای ڕۆژێک ڕۆبۆتەکان یان نا؟ پرسیارێکی زۆر زۆر جوانە و پێویستیشە هەموو تاکێکی مرۆڤایەتی ئێستا ئەو پرسیارە لە خۆی بکات چونکە سبەینێ من ڕۆبۆتێک ئەهێنمە ماڵەکەی خۆم کە گسکم بۆ ئەدات کە ئێستا هەیە بەڕاستی بەڵام لە کوردستان لەوانەیە کەمتر بێت گسکم بۆ ئەدات قاپم بۆ ئەشوات ئیشی ماڵم بۆ ئەکات چ ڕۆژێک ئاگای لێمە بێ پەرستارە؟ بەڵێ چ ڕۆژێک ئەم ڕۆبۆتە یاخی نابێ گەر یاخی بوو من چی بکەم کاردانەوەم چیە ئێستا لە لە ئاستی جیهانیا ڕێکی زۆر سپێکترەم واتە کۆنفرانسی گەورە هەن کەوا زلهێزەکانی تەکنەلۆجیا دائەنیشن ئەیانەوێت پەرژینێک دابنێن بۆ گەشەکردنی تەکنەلۆجیای ژیری دەستکرد بۆی بەو هەڕەمەکییە نەبێ وەکو ئێستا هەیە پەرژینێک بێت هەموو مرۆڤایەتی لەسەری ڕێکەوێت کەوا هەندێک سنوور هەیە کە پێویست ناکا وە نابێ ڕۆبۆت بچێتە ناوی تەنها لە هەندێک سنووری ترا زۆر ئاسایە ڕۆبۆتێکم هەبێ وێنەم بۆ بکێشێ زۆر ئاسایە ڕۆبۆتێکم هەبێ ئیشی ماڵەوەم بۆ بکا بەڵام نامەوێ ڕۆبۆتێکم هەبێ ئا بۆ نموونە ئەو کۆنترۆڵی چەکی من پێ بێ بکا. ئا لە مەجالی ڕاست. جەنگا بێ بترسم لێی کە ڕۆژێک سیستەمەکەی تێک بچێ یاخود خۆی یاخی بێ لێم کارەساتێک دروست کا ئەوە ئەو ئەو دەرەنجامەی کە ئێستا مرۆڤایەتی گەیشتووە بەو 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 بیروڕای کە پێویستە threshold واتە سنوورێک دابنرێ بۆ گەشەکردنی تەکنەلۆجیا بۆ ئێمە نەکەوینە هاوتای نەکەوینە سیناریۆیەک یاخود نەکەوینە بارێک کە بترسین بەڕاستی لە لە بوونی خۆمان بەرامبەر بە ئامێر و کەرەستەیەک. کەواتە لە هەوڵی ئەوەیان کە سنوورێک دابنێن یاخود ئەم سنوورە خۆی هەیە ئەو ڕۆبۆتانەی کە دروست دەکرێن ئەو مەجالانەی کە تیایا دروست دەکرێت دیاریکراوە یاخود هەموو کەسێک یاخود هەموو وڵاتان بۆیان هەیە لەسەر تەواوی ئەو بابەتانەی کە خۆیان پێویستیانە یاخود بیریان لێکردووەتەوە ئەتوانن کە ڕۆبۆتێکی بۆ دروست بکەن. سنوورەکە پێی ئەوترێت Ethical Boundary واتە سنوورێکی ئەخلاقی، تەبعەن ئەمە زیاتر ئەچێتە بابێکی فەلسەفییەوە هەتا تەکنەلۆجی زیاتر، ئەویش لە ڕێگەی سۆفتوێرەکانەوە کە ئەو سۆفتوێرانەی کەوا کارپێکەری ئەم سیستمانەیە دیارییە سنووریان بۆ دیاری ئەکرێ و ڕاستی لە ئێستایا تەکنەلۆجیای ژیری دەستکرد بۆ ئاستی کەسی ئەوەندە پێش نەکەوتووە من خۆم بە تەنیا بتوانم شتێک دروست کەم هەڕەشە دروست کە بەڵام زلهێزەکان کە وڵاتانی دەرەوە. کارگەی گەورەی دروستکردنی ڕۆبۆتیان هەیە پێوی ناچار ئەکرێن پابەند بن بە سنوورێکی ئەخلاقییەوە Ethical Boundary پێ ئەوترێ بۆ ئەوەی ڕۆبۆتەکانیان نەچێتە کارکردنیان نەچێتە سنوورێکەوە کەوا ترس بۆ مرۆڤ دروست دەکا. هەستەکەم حەزەکەم یەک نموونەشتان پێ بڵێم کە ساڵی پار بوو کۆمپانیای فەیسبووک دوو دوو سیستمی هەبوو کەوا بە تەواوی ئازادی کردبوون بۆ ئەوەی فێر بن و پەیوەندی بکەن بەبێ هیچ سنوورێک لە کۆتایی کۆمپانیای فەیسبووک بە ڕەسمی ڕاگەیاند کەوا هەر دوو سیستمەکەمان داخست لەبەر ئەوەی ئێستا بە زمانێک قسە ئەکەن ئێمە نازانین چ زمانێکە کەواتە هەموو جارێک کەوا سیستمێکی ژیری دەستکرد دانرابێ بە بێ سنوور گەیشتووە بە بە حاڵەتێک ئیتر مرۆڤ لێی ترساوە بەڕاستی چونکە خۆی فێر ئەبێ خۆی شێوازی کارکردنی زمان فێر ئەبێ وەکو خۆی کۆمەڵێ وشە دروست ئەکات لە بەین یەکترا وەختێک سەیرەکەی دوو ڕۆبۆت بە زمانێک قسە ئەکەن مرۆڤ لێی تێناگا وە خۆیان لە خۆیان تێئەگەن بەڕاستی بۆیە دانانی سنوورێکی ئەخلاقی لە هەم لە ڕووی سۆفتوێرەوە هەم لە ڕووی هاردوێرەوە بۆ ڕۆبۆتەکان ئێستە پێویستیەکە و ساڵانە کۆنفرانسی گەورەی لەسەر ئەکرێ کە ئەوەش تاکە هیوایە کە ڕۆبۆت نەچێتە سنوورێک کەوا ترس دروست بکات بۆ بوونی مرۆڤ. ئەگەر بە هەمیشەییش نەبێ کارەوە بکا مرۆڤ لەناو با بەڵکو بە بە شێوازێکی شێوازێکی کاتیش جزئی و بێ. لاوەکیش هەر هیچ زیانێک بە مرۆڤ نەگەیەنێ بەڕاستی. زۆر باشە. جا ئێمە زۆر جار ئەگەر باسی بابەتە نێودەوڵەتیەکان دێتە ئاراوە وەک کورد پاڵێکی لای ناڵێین باشە لای ئێمە زۆر مەترسیەکە هەستی پێ ناکرێت وەک بواری ڕۆبۆتەکان و بواری تەکنەلۆژیا لای خۆمان بە چ شێوەیەکە تا چەند بەڕاستی ئەم مەترسیە خەریکە وردە وردە درکی پێکرێت؟ هەستەکەم ئەو ئەو قسەی کە بڵێی ئێمە زۆر لای ئێمە وانییە، من پێم وایە زۆر دەقیق نییە، لەبەر ئەوەی ئێستا ئێمە ڕۆژانە بەریەکەوتنمان هەیە بۆ کۆمەڵێکی زۆر لەو سیستەمانەی کەوا ژیری دەستکردیان بەکارهاتووە، سمارتفۆنەکانمان، ئینتەرنێتەکانمان، هەر یەک لە ئێمە ئەگەر account ی فەیسبووکەکانمان بکەینەوە، ئەو ڕیکلامانەی ئەیانبینین جیاوازە. کەواتە تۆ شتێک ئەبینی ئەو شتێک ئەبینی من شتێک ئەبینم کەوە خۆی لە خۆیدا ژیری دەستکردە مامەڵەمان لەگەڵ ئەکا ڕۆژانە چاودێری من و تۆ ئەکا ئێمە حەزمان لە چیە ئەو شتەمان پێ پیشان ئەدا یوتیوبەکەت بیکەرەوە ئەوانەی تۆ ئەیبینی ئەو ئەیبینی من ئەیبینم تەواو سێ شتی جیاوازن کەواتە ئێمە ڕۆژانە بەریەککەوتنمان هەیە بۆ ژیری دەستکرد و ڕۆژانە سیستما ژیری دەستکردەکان لە ڕێی سمارتفۆن و ئینتەرنێتەکانمانەوە زانیاریمان لێ وەرئەگرن و کاریگەری لەسەر ژیانمان دروست دەکەن لە تازەترین ڕاپۆرتا سیستەمێک کۆمەڵێک گەنج سیستەمێکیان دروست کردووە تەنها بە چاودێریکردنی لایکەکانی سەر سۆشیال میدیات کەسایەتی تۆ شی ئەکاتەوە واتە لە هەزار لایکە تۆ وەکو دایک و باوکی خۆت ئەناسی ئەڵێ تۆ حەزت لەوەی حەزت لەوە نییە زیاتر کەیفت بەو شتەیە کەیفت بەو شتە نایە کەواتە تەکنەلۆجیا چەترێکی جیهانییە ئێمە ڕۆژانە بەریەکەوتنمان هەیە بۆی بۆیە پێویستەکات ئەم ترسەی لە ئاستی جیهانیا هەیە ئێمە وەکو تاکی کوردیش جارێکی تر لێی ناڵێم لێی بترسینەوە چونکە تەکنۆلۆجیا لە کۆتایەوە کۆڵە لە کۆتایی ڕۆژەکەیا بێ سوودمان پێ بگەێنێ بێگومان بەڵام پێویستەکات بەرپرسانە مامەڵە لەگەڵا مامەڵەی لەگەڵا بکەین بزانین کە هاتۆتە ناو کایەکانی ژیانمانەوە ئێستا لە تازەترین مانگێک پێش ئێستا بوو دایک و باوکێک سکاڵایەکی یاسایان تۆمار کرد لەسەر کۆمپانیایەکی game ئەڵێ ئەو کاتەی مناڵەکەمان لەسەر ئایپادەکەی یاری ئەکات ڕیکلامەکان شتێکە ئێمە کە سەیری ئەکەین شتێکی ترە واتە مناڵەکەمان ئەو ڕیکلامانەی ئەی بینە کاتە ئایپادەکەی بەدەستەوەیە ئەو تابلێتەکەی بەدەستەوەی ئەوەی ئێمە کە بەرامبەرین شتێکی تر ئەبینین کەواتە زۆر لەوە قوڵترە ئێمە بزانین هێشتا ماومانە ئێمە ڕاستەوخۆ ئێستا ڕۆچوین بەناویە بەڵام ڕەنگە زۆر ئاگادار نەبین بۆیە پێشکەوتنی تەکنەلۆجیا بە گشتی و ژیری دەستکرد و ئەوەشی پێوترێ machine learning کەوا ئامێر خۆی توانای فێربوونی هەبێ ئێمە ئێستا لە چەقەکەیین بەڕاستی بۆیە باش. پێویستەکە ئێمەش ئەو بە ئینگلیزی پێوترێ concern ئەو ئەو کەمێک ترس نییە بەڵام ئەو حەزەرەمان هەبێ. حەزەر ئاگادار بکەین. بەدەر لە ترسەکە کاک داوەر ئەو بەشە ئەکادیمیانەی کە لێرە هەیە، ئەو کەسانەی کە لە بەشەکانی IT، یەعنی ئەو بابەتانەی کە پەیوەندی بە تەکنەلۆجیاوە هەیە کە ئەخوێنن تا چەند توانراوە کە سوودی لێ ببینن بۆ ئەوەی کە هیچ نا ئەمانیش بتوانن هاوشێوەی وڵاتانی جیهانیش نەبێ ئەگەر کەمێک لەوانیش ئێمە هەنێ جار بۆ نا ڕەنگە بتوانی کە هاوشێوەی ئەوانیش بتوانی کارەکان بکەی تا چەند توانراوە ئەمانەی کە لەم شوێنە ئەکادیمیانەیا ئەخوێنن سوودێک لەو کارە ببینن کە دواتر بتوانن لە ژیانی ڕۆژانەی خۆیانا ئەگەر کۆمەڵێک کەس بەیەکەوە کۆ ببنەوە بتوان ڕۆبۆتێک دروست بکەن. ئێستا ئێمە کەمێک زوومانە لە بواری ژیری دەستکردا، ئێستا هەنگاوەکان و هەوڵەکان تەنها لە ئاستی software ا هەمانە، بۆ نموونە کە ماڵپەڕێک وێبسایتێکی کوردی فرۆشتن هەبێت کە تۆ ئەچیتە سەری لەسەر حەزەکانی خۆت پێشنیارەکانت بۆ ئەگۆڕێ واتە ئێستا هەوڵەکانی ئێمە بۆ ژیری دەستکرد هێشتا لە قۆناغەکانی software ایە واتە ئەوەی کە ئێمە وەکو software و نەرمەکاڵا مامەڵەی لەگەڵ ئەکەین بۆ چوونە ناو ئەوەی کەوا ئەم ژیری دەستکردە بچێتە ئاستێکی hardware ەوە ڕۆبۆتێکەوە hand ڕۆبۆتێکەوە کەرەستەیەکی بەردەستی ڕەقەوە ئێمە هێشتا ماومانە بەڵام بە بۆنەی کرانەوەی کۆمەڵێک بەشی جیاواز لە زانکۆکانی کوردستانا، بەشی ڕۆبۆتیکە، بەشی ژیری دەستکردە، کەم کەم خەریکە ئەچینە ناو ئەو ئاستەشەوە، بەڵام زور زوو بێ یا درەنگ ئێمە بین یا نەبین هاتووەتە ناومان، بەڕاستی ئاگاداربوون لێی گرنگە زۆر. کۆمەڵێک هەوڵی تاکە کەسیش ئەبینین، تەنانەت زیاتر لەناو گەنجان و هەرزەکارەکانیشە، چۆن بکرێت ئەم با بڵێین توانانە کە هەیە کاریان لەسەر بکرێت چون ئێمە لە ئاستی جیهانا ئەیبینین بۆ نمونە پێشانگا هەیە هەموو ساڵێک بەڕێوە ئەچێت کۆمەڵێک گەنج هەرزەکار لە ئاستی زانکۆ جیاوازەکانا دێن بەیەکەوە لەویا مونافسە ئەکەن بەڵام ئێمە چۆن بکرێت لەناو تاکی خۆمانە بە تایبەت لەناو هەرزەکار و گەنجەکانمانا توانایەکی لەم جۆرە کاری لەسەر بکەین؟ بێگومان ناتوانیت ڕۆڵی ئەکادیمیا لەمەیا فەرامۆش بکەیت چونکە زانکۆ و پەیمانگا ئەبێ بێتە کرۆکی فێرکردنی کۆمەڵگا بۆ ئەم تەکنەلۆجیا نوێیانە بەڕاستی بەڵام ئەوەشمان بیر نەچێت کە. ئەمە تا ڕادەیەک دوو بابەتی جیاوازە، ژیری دەستکرد بۆ خۆی بابەتێکە، زانستی ڕۆبۆتیکس بۆ خۆی بابەتێکە. زانستی ڕۆبۆتیک ئەوەیە کەوا تۆ ئامێرێک دروست ئەکەی، ئەڵێی ئەگەر وابوو وا بکە، ئەگەر وابوو وا بکە، ئەنی خۆت پێی ئەڵێی چی بکە، بەڵام ژیری دەستکرد ئەوەیە کە وازی لێ ئەهێنی، خۆی شتێک ئەکا، خۆی هەڵسەنگاندن ئەکا، خۆی ئەگۆڕێ، خۆی هەڵسەنگاندن ئەکا، خۆی ئەگۆڕێ. واتە ئەو ئەو ئامێرەی ئەو hand ڕۆبۆتەی کەوا بۆیەی ئۆتۆمبێل ئەکات، هەموو هەفتەیەکی فەرقی لەگەڵ هەفتەی پێش خۆی ئەگەر لە ماوەی بۆ نە دە چرکە یان هەفتەیە سەیارەیەک ئۆتۆمبێلێک بۆیە بکات لە هەفتەی داهاتووە بە نۆ point پێنج چرکە ئەیکات چونکە تێ ئەگات بە خێراترین جوڵە کامەیانە کامەیان باشترین بە خێراترین جوڵە ئەیکات تا ئەگا بەوەی کە ئەگا بە perfection باسمان کرد کە 100% ئیتر لەوە دەقیقتر ناکرێ ئێمە لە ئاستی ڕۆبۆتیکا خۆشبەختانە پێشکەوتنی باش هەیە، ساڵانە پێشانگا ئەبینین، بەڵام لە تێکەڵ کردنی ژیری دەستکرد بە ڕۆبۆتیکا هێشتا زوومانە، بەڵام وەکو وتمان ئێستا چەند بەشێک کراونتە لە زانکۆکانی کوردستان کە ژیری دەستکرد ئەخوێنێ، ئەوە بۆ خۆی هیوایەکە کە بەڵام وتمان نابێت ڕۆڵی ئەکادیمیا بەڕاستی لەم شتەیا فەرامۆش بکرێت، چونکە ئەکادیمیا ئەتوانێت بە شێوازێکی دروستی تەندروستی مامەڵە لەگەڵ کراوە خەڵکی فێر بکا تاکو هەوڵی تاکەکەسی یاخود کۆمپانیایەکی دەرەکی بێت کە نەزانین چی ئەگوزەرێ، بۆیە ئەکادیمیا لە ژێر چاودێری کۆمەڵێک کەسی ئەکادیمی، لە ژێر چاودێری دەسەڵاتێکی حکومییە ئەم سیستەماتیک ئەکا پرۆسەی فێربوونەکە بەڕاستی. باشە ئێمە گەشتوینەتە ڕادەیەک لە ئێستایا بتوانین ئەگەر ڕۆبۆتێکی بچوکیش بێ دروست بکرێت کۆمەڵێک کاری سەرەتاییش بێ ئەگەر زۆر پێشکەوتووش نەبێ هاوشێوەی ڕۆبۆتەکانی جیهان لە ئێستایا دروست بکرێت و کارەکانی پێ بسپێرێ؟ خۆشبەختانە ژیری دەستکرد ئەو کەسانەی کە ئیشی تیا ئەکەن لە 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 دنیای تەکنەلۆجیا چەمکێکمان هەیە پێی وترێ open source واتە سەرچاوە کراوە بە واتا ئەوەی کەسێک کە لە هەر شوێنێکی جیهانە شتێک دروست ئەکا دواتر ئەستەکە ئەمە خزمەتێک ئەکا بە مرۆڤایەتی پێشکەشی ئەکا بە مرۆڤایەتی وەکو open source ئەڵێ هەموو کەس با ئەمە بەکار بێنێ ئێستا ئێمە ڕۆبۆتی زۆرمان هەیە کەوا سۆفتوێری open source یان لەسەرە واتە کەسێک یا گروپێک لە خەڵکی لە شوێنێکی تر گەشەیان پێدا و تۆ تەنها یەیتەوە بەکاری ئەهێنی بۆ نە من خۆم بینیمە ڕۆبۆت دروست کراوە بە زمانی کوردی پێی وتراوە بڕۆ پێشەوە ڕۆشتووە وەرە دواوە هاتۆتە دواوە کە زمانی کوردی لەسەر بووە و شیکاری بۆ دەنگەکان بۆ وشەکان بە هۆی ژیری دەستکردەوە ئەکرێت تێ ژیری دەستکرد تێگا ئەمە مەبەستت چیە تۆ سێ وشە ئەڵێی بۆ پێشەوە و دواوە بە خێرایی یان بۆ نە بۆ پێشەوە بۆ لای ڕاست بە خێرایی شیکاری ئەم وشانە ژیری دەستکرد ئەیکات ئێمە بۆ بەکارهێنانی ئەو سۆفتوێرە سەرچاوە کراوانە کە وتمان کەسێک دروستی کردوە بۆ خزمەتی مرۆڤایەتی پێشکەشی ئەکا هەموو کەس ئەتوانێ بەکاری بێنێ هەنگاوێکی زۆر باش چوینەتە پێشەوە وە نمونەمان زۆرە لە زانکۆکان من خۆم بینیومە کەوا ڕۆبۆت دروست کراوە بە دەنگ بە زمانی کوردی ئیشی کردوە یاخود خۆی ڕۆبۆتەکە خۆی ئامادە کردوە بۆ چەند سیناریۆیەکی جیاواز ئەگەر ئەمە ڕوویا وا ئەکەی ئەگەر ئەوە ڕوویا وا ئەکەی ئەگەر ئەوە ڕوویا وا ئەکەی واتە تەنها یەک input و output نییە یەک وەرگرە و یەک بکە نییە چەند دانەیە هەڵ هەڵ ئەبژێرێ ئیختیار وەرەگرێ بۆ نە ڕۆبۆتێکە لە جیاتی تەنها بەرەو پێشەوە بڕوا ئەگەر بچیتە بەردەمی خۆی لایە ئەگەر هەر بچیەر خۆی لایە ئەگەر زانی بەلای چەپا هەر کێشەی هەیە ئەسوڕێتەوە بەلای ڕاست تاقی ئەکاتەوە ئەگەر زانی ئەمجا بەرەو دواوەیەتەوە من خۆم لە زانکۆ ڕۆبۆتێکم دروست کردبوو کە هێڵێکت بۆ ئەکێشا بە شوێن هێڵەکەیا ئەڕۆشت بە حساب یانی چەمکەکە وابوو کەوا باری پێ لەناو کارگەیەکا چەند تەنێکی هەڵگرتووە هەر شتێک بهاتایەتە بەردەمی ئەوەستا هۆڕینی لێیە ئەگەر دوای ماوەیەک هۆڕین لێدان نەبووایە ڕاستەوخۆ لە شوێنی خۆی ئەسوڕایەوە ئەگەشتەوە خاڵی سەرەتایی و شتێک لە بەردەم مایە ئەبێ ئەو شتە لابچێ من ناچم بەسەریا یەعنی چونکە تۆ لە کارگەیا وا دانێ ئەم ڕۆبۆتە چەند تەنێک قورسایی هەڵگرتووە و کارمەندێک بوراوەتەوە لە بەردەمیا تۆ وا حساب کە ئەم ڕۆبۆتە ناچێت بەسەریا ئەوەستێ هۆڕین لێیا پێنج دەقەیەک ئەوەستێ کە هەر نەبوو بۆیە شوێنەک شوێن نەگری ئەزانێ ئەم کارەگەی هاتوچۆ هەیە ئەمە شوێنی ئەو نییە نابێ هەمیشەی لەوێ بێ ڕاستەوخۆ لە شوێنی خۆی ئەسوڕێتەوە ئەچێتەوە شوێنە دەستپێکەی خۆی ئەوەستێ ئەڵێ لەسەر ڕێگەکەم کێشەیەک هەیە پێویست دەکات بۆم پاک بکرێتەوە چاک بکرێ کێشەکە چۆنە کەواتە زۆر باش کەواتە ئەمە کۆمەڵە تەکنیکی باشە لێرەش بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە دەستەکانت خۆش بێ کاک داوەر سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. من زۆر خۆشحاڵ بووم سوپاس بۆ ئێوەش.